گیدان بە سینەما و ڕۆشتن بۆ هۆڵەکانی سینەما ئەبێت کاری جددی بۆ بکرێت تا ببێتە کاری ڕۆژانە و بەرهەمی نوێی سینەما و وا هەروەها سینەماکارانیش ئەبێت بە شێوەیەك گرنگی پێبدرێت بۆ ئەوەی کە خەڵک پەلکێشی سینەماکان بکرێت. بگوان لە ئێستادا یەکێک لە پرۆژە گرنگەکانی تر کە ئەویش لە شاری سلێمانیە، ئەویش پرۆژەی خێزان و سینەمایە کە لە ئێستادا لە هەفتەی چوارەمدایە و خێزانەکان ئەتوانن پێکەوە لە دوو کاتی جیاوازدا کە ڕۆژانی پێنجشەممە دانراوە بۆ ئەوەی کە بە خێزانی ئەتوانن سەردانی سینەما سالم بکەن کە ئەمە یەکێکە لە پرۆژە گرنگەکان و بە یەکەوە بە خێزانی بە بێبەرامبەر بێگومان سەیری فیلمەکان بکەن کەواتە لە سپەینێ ئەتوانن لە دوو کاتی جیاوازدا لە سینەما سالم بینەری دوو فیلمی جیاواز بن یاخود بینەری کارێکی جیاواز بن بە خێزانی. پرۆژەی خێزان و سینەما لە هەفتەی چوارەمدایە و بینینی فیلم بێبەرامبەرە بێت. خێزان و سینەما پرۆژێکی هاوبەشی سینەما سالم و ڕێکخراوی کوردسان دیالۆگ و ئامانجی ئەم پرۆژێ بە کلتورکردنەوەی بینینی خێزانی فیلمە لە سینەمادا، هەروەها بیرخستنەوەی ڕۆڵی گرنگی سینەمایە لە پێشخستنی کلتور و ڕووناکبیری هەموو پێنجشەممەیەک لە دوو کاتی جیاوازدا و بە خێزانی ئەتوانن لە سینەما سالم بێبەرامبەر فیلم ببینن.